دڵ ئەڕەنجێنێ پیاوی بێ کەماڵ، بە هەڵەوەڕی دز دێتە سەر ماڵ. قرژان کەستمی وازی لێ هێنام، زوو تێگەیشتم کە چۆنی بەردام. بۆ دەربەدەرێ مەکەوە سەما، ئەگەر چاک بوایە لە جێی خۆی دەما. گوڵ لە سەر لقی خۆیا ڕەنگینە، بەردیش لە جێگای خۆیا سەنگینە. بچۆرە شارێ کە کەس نەتناسێ، تێر خۆت هەڵکێشە پڕ بە کراسێ. بامێخ زندانی تووڕ ئەدایە دەر، پێچەک لۆیان دەهاوێشتە بەر. خوا منی لە ژوور تۆوە داناوە، هەرچییەک دەیکەی خەیاڵی خاوە. قاچاخچی نەما ڕێژی لە ناوە، بێ تووت نییە ئەم بەند و باوە. دارچێش ناری نەمروود بوو ئێستر، گوێ درێژی گولە ڕەهبەری حوشتر. دەروێشی نەنگچێش سەر دەنێتە تاق، بۆ بێگانەیە تریاقی عێراق.